یەکەم بابەتمانە باس لە لە پێشینەی ژیانی کەسێکەکەین بۆ کەسێکی دیکە ڕەنگە یاخود بە شێوازێک تر باسی کەم لە ژیانی هەریەک لە ئێمە کەسێک هەبێت لە پێشینە بێت ئەولەویەت بێت لە ژیانمانا ئیتر با بزانین ئەم کەسە دایکە باوکە هاوسەرە مناڵە هەر کەسێکە با بزانین ئەمە لە چیەوە سەرچاوە ئەگرێت تۆ چۆن کەسێکت کردووە بە ئەولەویەت و پێشینەی ژیانی خۆت یان جگە لە کەس سەرکۆ زۆر بابەتی تر هەیە ڕەنگە خەڵک هەبێ کردبێتی بە پێشینەی ژیانی خۆی زۆر کەسێ وەرزشکردنی کردبێ بە پێشینە بۆ نمونە هەموو ڕۆژێک چەند کاتژمێرێکی زۆر تەرخان کا بە وەرزشکردن یاخود چەند بابەتێکی تر هەیە کە ئەم کردبێتی بە ئەولەوێت و پێشینەی ژیانی خۆی مەرجیش نییە یەک دانە بێت ڕەنگە چەند چەند ئامانجێکت هەبێت زۆر ڕاستە ئێستا تۆ بۆیە باسی وەرزشکردنم کرد تۆ زۆر گرنگی بە وەرزش زۆر گرنگی بە وەرزش بەڵام هەر وەرزشیش بێ ئیتر ژیان لەسەرەوە ناوەستێت تۆ بۆ نمونە پلانی کەت هەیە بۆ ژیانی خۆت بۆ نمونە لەوانەیە چەندین ئامانجت هەبێ کە هەوڵی بۆ بەی ئەوە زۆر زۆر گرنگە. بێگومان لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە ئەم بابەتە گۆڕانکاری تیا ئەکرێ بۆیە ئەمڕۆش ئێمە لە یەکەم بابەتە ئەمانەوێ تاوتوێی ئەم تەوەرە بکەین بە میوانداری زۆر بەڕێز شۆخان ئیسماعیل کە بەڕێزیان ڕاهێنەری پەروەردەیین بە خۆشحاڵەوە لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە فەرموو خاتوو شۆخان. بەیانی باش بەڕێزتان. بەخێر بێیت. بەیانی باش شۆخان خان زۆر بەخێر هاتی. سپاس. با سەرەتا لەوە دەست پێ بکەین مەرجە هەموو کەسێک بابەتێک کەسێکی کردبێت بە پێشینە و ئەولەوێتی ژیانی خۆی؟ سەرەتا سڵاو بۆ ئێوەی بەڕێز بەیانیتان باش بەیانی هەموو تاکێکی کورد باش بەیانی سلێمانی باش سڵاوتان لێبێ هەڵبەتە ژیان بۆ خۆی کۆمەڵێ پرەنسیپ و یاسای خۆی هەیە، واتا هەریەکە لە ئێمە کە یەینە ژیانەوە ئەرکێکمان لەسەر شانە و مافیشمان هەیە، پێویستە هەمووی ئەو بابەتانە پێکڕا بە ڕێگایەکی دروست لە ژیانا پەیڕەو بکەین. ئەگەر ئەپرسی ژیان چییە؟ بۆ نموونە لای گاندی ژیان واتا خۆشەویستی، بۆ نموونە لای پیکاسۆ واتا هونەر، کەواتە ئەمانە ئەولەویەتی ژیانی ئەوان بوون، ئەمانە پێشینەکانی ژیانی ئەوان بوون، کارامەییەکانیان بوون، واتە من و تۆی بەڕێز بە پێی هەموو ئەو تایپ و مەرحەلانەی ژیانە کە ئەڕۆین کەواتە لە کۆتاییا کارامەییەکمان بۆ زیابێ لە ژیانا ئەو کارامەییە ئەبێتە ئەولەوێتی تۆ کەواتە تۆ خۆ دەناسێنی ئەگەر باس بکەین کە ئەمانە چۆن دەسەکەون ئەم کارامەییانە چۆن دەسەکەون ئێمە هەڕەمی ماسلۆمان هەیە، ئەم هەڕەمە پێنج قۆناغە، واتە تۆ ئەو داواکاریانەی لە ژیان لە ژیانەوە هەتە کۆمەڵێ فاکتەرە پاڵنەر هەیە، پاڵنەری ناوەکی و هەیە پاڵنەری دەرەکی و هەیە، بۆیە ماسلۆ پێتەڵێ لە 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 هەڕەمەکە لە بەشی خوارەوەی ئێمە پێداویستی فیسیۆلۆژیمان هەیە، ئاو، هەناسە، خۆراک، ژیان، پێویستییەکانی جەستە، تێرکردنی جەستە، تۆ ئەبێ ئەمەت هەبێت تاوەکو قۆناغی دووەمت بێتە ئاراوە کە قۆناغی ئاسایشی و ئارامییە. تۆ تا نەتوانیت ئەمە ئەم مەرحەلەی ژیان ببڕی، تۆ شوێنێکت نەبێ، جەستەیەکی تەندروست و ساغ نەبێ، ناتوانی بچیتە قۆناغی دووەم کە قۆناغی ئاسایشی و ئارامییە. ئاسایشی و ئارامی لە چیا خۆی بینێتەوە؟ تۆ ئەبێ سەقفێکت هەبێ لە ژێریا بی. تۆ ئێستا گەر ئەم بینایە بوونی نەبێ تۆ ناتوانی بەرنامەکەت پەیڕەو بکەی، تۆ ناتوانی بەرنامەکەت پێشکەش بکەی. بۆیە کاتێک کە ئیش لەسەر ئەو ئەو ئەولەویەتیانەی ژیان ئەکەی مەرحەلە بە مەرحەلە ئەوکاتە تۆ تۆی مرۆڤ ئەزانی پێگەت لە کۆمەڵگا چیە وە زانی چیت ئەوێ لە کۆمەڵگا وە زانی ئەرکت چیە و مافت چیە ئەگەر ئەڵێن مەرحەلەکانی کەشی باسەکەم یا پرسیاری ترتان هەیە؟ خۆی بۆی نەچینە هەتا کۆتایی بڕۆین با لەم بەینانەیا کۆمەڵێ پرسیار دروست ئەبێ یانی زۆر جار ئێمە بە لە لە سەرەتای ژیانەوە بۆ مرۆڤایەتییە تاوەکو ئەوەی کە ئیتر شارستانێتیەکان دەستی پێکرد چەندین کەسی بلیمەت و فەیلەسوفەکان و خۆشە ئاماژە و باندێکیانە ژیان بۆ بۆ مرۆڤایەتی لە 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 شوێنێکەوە بۆ شوێنێک کە گۆڕانکاری بەسەرایە لە کەڵچەرێکەوە بۆ کەڵچەرێکی تر گۆڕانکاری بەسەرایە ئێمە لەگەڵ هەموو پێشکەوتنەکانە توانیومانە تاکەکانمان لەسەر ئارامی ڕابێنین چکە ئێمە یەکێک نین دوو کەسین خۆمان خۆمان دوو کەسین خۆم و خۆمی ناوم ئەمە کە زۆر جار قسەی منی باڵا منی باڵا چۆن توانیمان ئەم گفتوگۆی لە بینی خۆمانە دروستکەین زۆڵی. وەرزش ئەکەم بۆ نمونە هێمنی بۆ خۆم بەدەستێنم بەڵام زۆر جار بەداخەوە ژاوە ژاوەکانی ژیان و هەڵپەکانی ژیان واز لە خۆت ئەهێنیت ئەمە واو لێ ناکا کە تۆ پێشینەو نەبێ بۆ ژیانی خۆت؟ بەڵێ دروستە ئەگەر ئەتەوێ ئارام بیت ئێمە فەلسەفەیەکمان هەیە فەلسەفەی یۆگامان هەیە و بۆ خۆم ئەوە یەکێکە لە ئەوە پێشینەکانی من بەلانەم ژیانە وت بە کاک پشتیوانیشم وتم لە ڕووی ئەکاونتیەوە من لە بەڕێزتان ئاگادارم کە ڕۆژانە ئەچیتە ناو سروشتەوە و یۆگا دروستە. ئەکات و هێمنی زۆر بەدەست باشە. دێنێت. بەڵێ ئەو مەسەلەی یۆگا ئاگاییە واتە بەخەبەرهێنانەوەی خودی خۆتە ئەو منە باڵایەی کە تۆ باسی ئەکەی لە ڕێگەی یۆگاوە لە ڕێگەی چوونە ناو خۆتەوە و کۆنترۆڵکردنی نەک بڵێین کۆنترۆڵکردنی زیهن چونکە لە یۆگادا کۆنترۆڵکردن نییە ئازادکردنی زیهنە کاتێک کە تۆ ئازاد بووی لە زیهن کە نەبووی بە داوی شتەکانی چواردەورتەوە کەواتە توانی ئارامیەک بۆ خۆت بۆ ناخی خۆت بۆ ئەو منەی کە بەڕێزت باسیەکەی ئەتوانی دەستەبەری بکەی من چۆن ئەمە بکەم لە کاتێکا تۆ سەرقاڵی کۆمەڵێک کاری لە ژیانی ڕۆژانەتا مناڵت هەیە کارت هەیە کۆمەڵگات هەیە پەیوەندی کۆمەڵایەتیمان هەیە ئێمە وەکو کوردستان من چۆن بتوانم هاوسەنگیەک دروست کەم لەم نێوەندەدا هەڵبەتە کاتێک کە تۆ دەروونێکی ئارامت هەبوو زیهنێکی ئارامت هەبوو و توانیت زاڵ بی بەسەر ئەو شتانەی کە لە ناختا هەیە دڵنیابە کایەکانی کەی ژیانت زۆر بە ئاسانی لێت تێپەڕێ زۆر جار هەنێ جار بە مناڵێن تۆ چۆن لێوە ئەتوانی کۆمەڵێک کار بکەیت و بۆ نمونە چەندین کاری ترم هەیە کاری پەروەردەییم هەیە و کاری ڕێکخراوەییم هەیە و سەردانی کۆڕ و کۆبوونەوەکان ئەکەم ئەڵێن چۆن ئەتوانی ماڵ و مناڵم هەیە چۆن ئەتوانی ئەم شتانە ڕێک بخەی لە کاتێکا من کە کە شڵەژاو نەبووم لە ناوەوە من ئەتوانم کاتەکانم وا ڕێک بخەم بۆ نموونە کاتەکانت بە فیڕۆ نای بە شتی بە شتی بێسوود من کاتەکانم وەرئەگرمەوە ئێمە خەزنکردنی کاتمان هەیە خەڵک وەزانێ کات خەزن ناکرێ بەڵام کات زۆر باش خەزنەکرێ وەکو چۆن پارە ئەتوانی خەزنکەی کاتیش خەزنەکرێ ئەو کاتانەی کە ئەتوانی کۆمەڵێک بابەت چەند بخەی لە ژیانی خۆتا ئەتوانی پەزمەنەی بکەیت و بیخەیتە ئەو لاوە و هەر کاتێ ئیشی پێ بوو وەکو بانک لێی دەرێنیتەوە زۆر لەم باشە. کاتە بەڵێ. باشە شۆخان خان ئەمە باست لە ئەو لایەنە جیاوازانە کرد یاخود ئەو کایە جیاوازانە کرد کە بۆ نموونە کەسێک حەز و خولیایەکی هەبێت بۆ بابەتێک پەرەی پێ بات ئەوە بکات بە پێشینەی ژیانی خۆی بەڵام زۆرینەشمان کەسێکی دیکەمان کردووە بە ئەوەلیەت و پێشینە لە ژیانی خۆمانە بۆ نموونە ڕەنگە من دایکم لا پێشینە بێ هاوسەرەکم لا پێشینە بێ مناڵەکانم لا پێشینە بێ واتە هەر کەسە و بەپێی ئەو کەسەی کە مەبەستێتی کەسێک ئەکا بە پێشینەی ژیانی خۆی ئەمەیان لە چیەوە سەرچاوە ئەگرێ و دواتر چی بەو پەیوەندیەش ئەبەخشێت؟ بەڵێ هەر کە ماسلۆ باسمان کرد هاتینە سەر ئاسایشی و ئارامی قۆناغی سێیەمی بەشی سێیەمی پەیوەندی کۆمەڵایەتیە تۆی مرۆڤ ئەگەر ئەتەوێ پەیوەندیەکی کۆمەڵایەتی دروست بەستی هەڵبەتە لە خێزانەوە دەست پێکات تۆ مۆدێلەکانی بەردەمی خۆت کێیە دایکە و باوکە خێزانە دواتر ئەپەڕێتەوە بۆ کوێ بۆ ناو خوێندنگا دواتر ئەپەڕێتەوە بۆ ناو گەڕەک و هاوڕێ و برادەر و ئەم شتانە تۆ وەکو مرۆڤێک ئەگەر ئەگەر بە ڕێگە تەندروستەکە هاتبێتی ئەوکاتە ئەو مۆدێلانەی هەر هەڵیەبژێری لە ژیانتا ئەو کەسە پێشینانەی هەڵیەبژێری کە تۆش حەزەکەی وەک ئەو بی کە بە سەدان بە سەدان خەڵکی زۆر ناوازەمان هەیە لە ناو کوردا کە ئێمەی تاکی کورد دەتوانین وەکو ئەوانمان لێ دەرچێ هەڵبەتە تۆ ڕێچکەی ئەوەگری کە ڕێچکەی ئەوگر تۆ تواناکەی خۆت و ڕێچکەکەی ئەو تێکەڵەکەی تۆش ئەبیتە کەسێکی سەرکەوتوو پێگەیەکی دیاریکراوت هەبێ لە لە ناو کۆمەڵگا کە کاتێ پەیوەندیت دروست بوو پەیوەندیە کۆمەڵایەتیەکەت دواتر ئەچیتە پەیوەندیەکی تر کە ڕێزگرتنە لێرەدا تۆ کارەکەت دیاری ئەکەی هەروەها ڕێز بۆ پیشەکەت دائەنێی و ڕێز بۆ ئەو کەسانەی چواردەورت دانێی کە لە چواردەورتن واتە کاتێ من ڕێز لە خۆم ئەگرم هەڵبەتە ڕێزم لە تۆ گرتووە واتە من چۆن لەسەر تۆ ئەدوێم وا وەکو وایە لەسەر خۆم بدوێم بۆیە هەمیشە مرۆڤەکان ئەوانەی کە ئەتەوێ لەسەر خەڵکانێک بدوێی دڵنیابە ڕەنگدانەوەی ناخی خۆتە بەرامبەر بە خەڵکەکە ئەگەر تۆ ڕەنگدا ئەگەر ناخێکی دروستێ هەبێ هەڵبەتە هەمیشە دروستانە لەسەر خەڵکە دوێی نەک بە جۆرەکەی تری. باشە بەڵێ. ئێمە زۆر کات با باسی ئەوە بکەین کە بۆ هەنگاوی داهاتوو کە باسی پێشینە ئەکەین بۆ ژیانی خۆمان بەڵێ. ئەو بنەما سەرەکیانە چیە کە بێ خۆم لە خۆما دروستم کردبێ چۆن ئەڵێ بناغەیەکی باشم دانابێ بۆ ژیانی خۆم و بتوانم هەنگاو بە هەنگاو. بتوانم بڕۆمە ژیانێکی ئاسوودەترەوە. زۆر کەس هەیە بەم پلانە هاتووە بۆ ژیانی خۆی، زۆر کەسیش هەیە ئەمەنە دەرگای لێ کراوەتەوە سەرلێشێواوی لا دروست دەبێ یانی ناتوانێ پەنا بۆ ئەمە بەرێ پەنا بۆ ئەمە بەرێ پەنا بۆ بەرێ بەڵام زۆر کەسیش هەیە ئەمەنە ژیان لای ئاسایی بۆتەوە لەوانەیە مناڵێکی خۆی ئەمەنە خۆش بوێت ئەمەی کرد بێ بە پێشینە بۆ ژیانی خۆی هەموو هەوڵەکانی بۆ ئەو بێ و تواناکانی لەوا ببینێتەوە چۆن بتوانین ئەم دوو کەسە جیاوازە لە یەکتر جیا بکەینەوە؟ هەڵبەتە هەر وەک وتم ئەو هەڕەمە ئەگەر بە دروستی بڕوا تۆ توانی زاڵ بی بەسەر هەموو شتانی چواردەورتا زۆرێک کەسمان هەیە یەک شت ئەگرێ لە ژیانیا پێی وایە ئیتر ئەمە هەموو خەون و خەیاڵ و هەموو شتێکێتی واتە ئەبێ بە کۆیلەی ئەو ئەو پیشەی ئەو کارەی هەموو شتەکانی کە وەلاخا لە کاتێکا تۆ کە ئەگەر بیت ئیش لەسەر ئەمە بکەی لە ژیانی ڕۆژانەتا من بێم تەنیا کارەکە گرنگی پێ بەم و و تەواوی شتەکانی کە فەرامۆش کەم لە ژیانما هەڵبەتە سەرکەوتوو نابی بۆچی چونکە تۆ کۆمەڵێک شتی کە وەلا خستووە بۆ نموونە خزمەتکردنی خۆت وەلا خستووە بۆ نموونە ئارامکردنەوەی ڕۆح وەلا خستووە بۆ نموونە پەیوەندیە کۆمەڵایەتیەکان وەلا خستووە تێکەڵی خەڵک نابی پێت وایە کارەکەت گرنگە پێت وایە ئەمە نەخێر ئەم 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 حاڵەتە مرۆڤ ئەکاتە کۆیلەی ئەو شتەی چواردەوری هەر وەکو پێشتر وتم لە یۆگا پێت ئەڵێ مەبە بە داوی هیچ شتێکی چواردەورەوە بەڵکو ئازاد بە لێیان لەگەڵیانا بژی کۆنتاکتێکی باش دروست بکە ئێمە بابەتێکمان هەیە پێی ئەڵێین ئاشتانگا یۆگا هەشت مەڕحەلەیە لە یۆگا، ئەگەر مرۆڤێک بتوانێت ئەم ئەم مەڕحەلانە هەر یەکەی چەندین خاڵی لێ بێتەوە هەر هەشتیان ئەو کاتە تۆ ئەتوانی مرۆڤێکی زۆر ئارام زۆر کاریگەر زۆر دامەزراوی ناو کۆمەڵگاکەت بی هەر وەکو وتم تۆ ئەگەر لەم لەم مەڕحەلانەی ژیانا step بە step بڕۆی ئەو کاتە توانی کەسێکی سەرکەوتوو لێ دەرچێ ئێستا لە کۆمەڵگای ئێمە حاڵەتێکی نەخوازراو هەیە مرۆڤ ئێشتا لە مەرحەلەیەکی بڵێین سێیەم قۆناغی هەڕەمەکەی ماسلۆایە ئەپەڕێتەوە داوای داوای دەرکەوتنێکی دیاریکردنی پێگەی خۆیەکا لە ناو کۆمەڵگا کە ئەمە ڕاستی ڕەنگە لادانی کۆمەڵایەتی لێ بکەوێتەوە بۆ نمونە من ئەمەوێت پێگەیەکم دەست بکەوێ ئەچم چەندین حاڵەتی لادانی کۆمەڵایەتی بەدەستێنم بۆی بگەمە ئەو ئەو پلەیە لە کاتێکا ئەگەر مرۆڤ بیەوێ پلە بە پلە بە ناو ئەم ئەم ژیان کردنەی ژیانی خۆیا بڕوا بە دڵنیاییەوە ئەگاتەوە ئاستە و پێگەی خۆی دیاریەکا لە ناو باشە کۆمەڵگایا. خاتوو شۆخان زۆر باس کردنی ئەوەی کە تۆ بڵێی فڵان کەسم کردووە بە ئەوەلیەت و پێشینە لە ژیانی خۆما لە لای کەسێکی تر جگە لەو کەسە ئەمە ئەم پەیوەندیە سارتر ناکاتەوە بۆ نمونە ئەگەر باسی دوو هاوسەر کەین یەکێکیان بڵێ من دایک و باوکم دایکم یان باوکم ئەوەلیەتە لە ژیانما هیچ کەسێک ناگات بەوان واتە زۆر باس کردنی ئەم بابەتانە لە لای کەسی بەرامبەر ئاساییە یاخود زۆر کات ڕەنگە کێشەشی لێ بکەوێتەوە ئەمە. بە دڵنیاییەوە ئەگەر تۆ مرۆڤ هەر خۆی تەبعێکی هەیە لە ژیانا کە کاتێ باسی کەسێکی کەی لەلا ئەکەی هەڵبەتە بەشێکی غیرەی تیا ئەجوڵێ واتە حەز ناکات چونکە ئەو کە کاتێ بەرامبەر بە تۆ دانیشتووە هەڵبەتە تۆ بە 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 خۆشەویست و کەسێکی ئەزموونگەر ئەزانێ لە ژیانیا بۆیە لەگەڵیا پەیوەندی بەستووە بۆیە لەگەڵتا دانیشتووە بۆیە هاوڕێیەتی کردووە و کاتێک تۆ کەسی بەرامبەر سفرەکەیتەوە و پێی پێ پێی ڕاگەیەنی کە من کەسێک لە تۆ باشترە ناسم کە من کەسێک لە تۆ بە باڵاتر ئەبینم ئەم مرۆڤە هەست بە کەمی خۆیەکا لە ناخەوە ڕەنگە بۆت دەرنەخا کە لە ناخەوە شکاوە بەڵام هەرچۆنێک بێ ئازارێکی پێگا و کاتێک ئێمە وشە دەرئەبڕین وشە هەمووی فرکوێنسیە هەمووی هێزە هەمووی لەرەیە و کاتێک کە دەری ئەبڕی بۆ بەرامبەر دڵنیا بە کەسی بەرامبەر لێت وەرەگرە واتە تۆ کە ئەم قسانە ئەکەی ڕەنگە تۆ ببیتە هۆی دابەزینی ئاستی وزەی کەسی بەرامبەر ئەمەش دواتر دەرکەوتەی زۆری ئەبێ لە ژیانیا، ڕەنگە تووشی کۆمەڵێک گرفت ببێ لە کاتێکا نازانێ لەگەڵ تۆیا دانیشتووە و لەوێوە سەرچاوەی گرتووە ئەو ئەو بێ ئیرادەی و بێ وزەیە و هەمیشە تۆ بۆی دووپاتەکەیتەوە ئەگەر قسەکە هەمیشە دووبارە بێ تۆ بۆی تووپاتەکەیتەوە کە تۆ کەسێکی ئەوەنە بەهێز نیت لە ژیانیا تا بتکاتە مۆدێلێکی بەرز و باڵای ژیانی خۆی بۆیە هەمیشە کە کاتێک دانیشین لەگەڵ کەسەکانا وا باشترە بە ڕێزەوە و هەموو خۆشەویستی خۆمانیان پێ ببەخشین ئیتر چ هاوڕێیە چ کەس و کاری خۆتە چ خوێندکارتە لە ناو قوتابخانە بۆیە ئەبێت تەواوی جەستەی خۆت تەواوی زیهنی خۆت وجودی هەبێ لەو شوێنەیە نەوەک ئەوەی وەک ئەوەی کارێک بکەیت و بە ناچاری مەجبور بی ئەو قسانە بکەیت لەو شوێنە بەڵکو بە جەستە و بە زیهنی خۆت. تەرکیزت لەسەر قسەکانت بێ، تەرکیزت لەسەر قسەکانی بەرامبەر بێ، بە دڵنیاییەوە هەمیشە ئەزانین ئەڵێ لە دڵەوە بۆ دڵە، کە کاتێ تۆ وشە دەرەبڕی لە دڵەوە بۆ دڵ حەتمەن کەسی بەرامبەر هەستی پێکا و مرۆڤ زۆر زیرەکە لە هەست کردنا هەنێ جار بە بۆنەی سەرقاڵی ژیانەوە ڕەنگە شێواویەک دروست بێ لە زیهنیا بەڵام مرۆڤ ئەوەنە ئەوەنە بە هەستە یەکسەر ئەزانێ ئەم کەسەی بەرامبەری کە دانیشتوە ئایا بۆ سوکایەتی ئەو دانیشتوە یاخود بۆ بەرز نرخاندنی ئەو دانیشتوە بۆیە بێ هەمیشە لە کایەکانی ژیانمانا و لە گفتوگۆکانمانا باشە ئاگامان لە کەسی کەواتە بەرامبەر بێ. لەسەر ئەو پرسیارەی لانەوە یانی چەند گرنگە تۆ کەسێک ئەزانی چەند جارێک وشە خۆی کاریگەری زۆر زۆر بەجێ بەڵێ. ئەڵێ یانی ئەگەر تۆ بیشیکەی بە ڕستە لەوانەیە ئەمە لەلات بمێنێتەوە بەڵێ چۆن دروستە. بتوانی ئەو وزەی کە تیاتایە بەربەستێ بۆ ئەمە دروست کات لە تواناکانی خۆت کەم نەکاتەوە ئەو ئامانجە و ئەو هیوایەی کە تۆ هەڵی بۆ پێشینەی ژیانی خۆت نەتوەستێنێ چونکە زۆر کەس هەیە ئەزانێ خاڵی لاوازی تۆ چیە بەوە تۆ ئەگرێت ڕاستە. بەوە بەڵێ. تۆ ئەوەستێنێت بەوە زانێ کە تۆ لە کاتێ لە کاتەکانا دڵخۆشیت ئاسوودەی هەنگاوێکی باشترە نێی ئەو هێنێتۆ خاڵێکی سەرەتا بەڵام زۆر کەس هەیە ئەو بەربەستەی داناوە کە نەیەتۆ خاڵی سەرەتا خۆشمان لەناو کۆمەڵگای خۆمان ئەڵێ جارێ دووجار لەگەڵیوتی تر سێیەم جار خۆی دووبارەی ناکاتەوە دروستە. چەند گرنگە ئەم بەربەستە دروست کەین چەند گرنگە منی پت ئەو منی بەهێز ئەو منەی کە لە ناومەوە لە باڵامایە ئەو قسەم لەگەڵ بکا بڵێ مەوەستە ئەمە تۆ ناوەستێنێ ئەمە چەند هاندەرێکە بۆی کە تۆ لە ژیان بەردەوام بیت. دروستە. ئەو منەی کە بەڕێزت باسی کرد هەر وەک فرۆید پێی ئەڵێ منی باڵا. ئەو منە باڵایە لە ناو یۆگایە پێی ئەڵێن ئیگۆ. ئەبێ مرۆڤ ئەوەنە وریا بێ ئیگۆکەی نەگاتە ئاستێک کە پێی وابێ ئەو شایانی دانیشتنی نییە لەگەڵ کۆمەڵێک کەسا. تۆ گەر ناوەوەت ئارام بێ. لە چ کاتێکا ئەگەیتە ئەو شوێنەی کە تۆ بڕیاری ئەوە بەی کە تۆ لە ئاستی ئەوانی لەگەڵ بەڵێ کەسێکا دانیشی؟ ئەگەر ئەگەر پێت وابێ تۆ دانیشی کەسێک ئەتوانێ وزەت لێ بەرێ بەڵام تۆ کۆمەڵێک تەکنیکت هەیە لە ژیانا و کارە لەسەر هەناسەت کردووە و تەرکیزت لەسەر خودی خۆتە و هیچ کەسێ ناتوانێ بتڕوخێنێ حەتا ئەگەر چەندین جار با بالێتیش تۆ بە خەیاڵتا نایە لەبەرئەوەی ئیگۆت ئیگۆت هاوسەنگە تۆ هاوسەنگی تۆ لە ناوەڕاستای نە لە چەپای نە لە ڕاستای تۆ بیرکردنەوەکانت زیهنت خامۆش بووە و کاتێک کەسێک بە بەردەوام ئەیەوێت بتشکێنێت تۆ خەیاڵتا نایە لەبەرئەوەی تۆ ئەزانی خۆت کێی خۆت ناسانوە و خۆت بە خۆت خۆت بە خۆت ناساندۆتەوە و هیچ کارێ لێ ناکا ئەگەر پێ وابێ کە کەسێک دانیشێ تانە لە تۆ بدا و من پێی کەمەبمەوە هەڵبەتە ئێشتا لە زیهنت لە چەن و چوونی ئەوایە کە گومان دروستەکا لەسەر خۆت کە هێشتا خۆت نەناسا نەناسیوە بۆیە کاتێک کە هیچ شتێک کاری لێ نەکردی تەنانەت ئەگەر ڕووبەڕووش جەنگان بەرامبەرێ تۆ هیچ شتێک کاری لێ ناکا جوانترین نموونەمان هەیە لە دنیایا گاندیمان هەیە گاندی کاتێ هەموو وڵاتەکەی لەلایەن بەڕیتانیاوە داگیر کراوە تاکە کەس بووە کە توانی بەبێ شەڕکردن دوژمنەکەی دەرکا. کەواتە حەج کاتێ دژبەیەک وەستای، واتە کەسێک قسەی کرد تۆ دژەکەی و کردەوە، دڵنیابە کەوتویتەتە ناو جەنگێکی دەروونیەوە بەبێ ئەوەی ئاگات لە خۆت بێ و دەروونت دەشێوێ و توڕەیت بەرزەبێتەوە کە کاتێ توڕەیت بەرزبۆوە تۆ تۆ زیهنت دەشڵەقێ کە زیهنت شڵەقا ناتوانی ئیدامەی کارەکانی ڕۆژانەت بکەی بۆیە کاتێ زیهنت خامۆش بوو و ئیشت لەسەر خۆت کرد و هیچ شتێک نەیهەژاندی دڵنیابە تۆ براوەی لە ژیانا ڕەنگە لێرە و لەوێ چەندین کەس بڕوا بکا بەڵام دواتر ئەوە زیهنە خامۆشەکەی تۆیە ئەوە منەکەی تۆیە کە ئەتوانێ بەسەر خۆتا زاڵ بێت و ئەتوانی پەیڕەوی ژیانیش بکەیت و هیچ شتێکیش کارت لێ نەکا. بەڵێ کەواتە خاتوو شۆخان بە شێوازێکی گشتی چەندە گرنگە ئێمە بتوانین هەستی کەسی بەرامبەریش ڕابگرین ئەگەرچی تۆ کەسێک لە پێشینەیە لە ژیان تا کەسێکت کردووە بە نمونەی باڵا لە ژیانی خۆتا قەیچێکە ئەو شتە لە دڵی خۆتا هەڵگرە ڕەنگە کەسی بەرامبەر تۆ وەکو خۆت باست لێوە کرد ئەوەندە پێی بڵێی فڵان کەس کەسێکی کەسێکە لە پێشینەیە لە ژیانی من بەڵێ کەس دروستە. ناگاتەوە بە ئاستی ئەو کەسە بۆ ئەوەی کە ئەو هاوسەنگی کە باست لێوە کرد ئەو هاوسەنگیە بپارێزین چەندە گرنگە ئێمە ئاگاداری هەستی بەرامبەریش بین لەو بابەتەیە. ڕاگرتنی هەستی بەرامبەر بەڕاستی کارێکی مرۆڤایەتیە و پێویستە مرۆڤ ئاگای لێ بێ بەداخەوە لەم سەردەما بۆ کە ئێمە قۆناغەکانی شارستانیەتیمان هەیە هەر لە سەردەمی ڕاوچێتی و کشتوکاڵی و پیشەسازی و فیۆداڵی و مۆدێرن و شارستانیەتی سەردەم و هەتا ئێستا کە سەردەمی شارستانیەتی کاتە سەردەمی شارستانیەتی تەکنەلۆجیایە مرۆڤ بەم قۆناغانە تێپەڕیوە و کاتێک تۆ. هەر هەر مەرحەلەی جۆرێک مرۆڤ ڕێز لێنانی هەبووە. لە کاتی خۆیا لە سەردەمی کشتوکاڵیا ڕێز بۆ مرۆڤ چی بووە؟ کە بچی هاوکاری بکەی لە ناو باخ و باخاتا یارمەتی بەیت لە کۆکردنەوەی بەروبوومەکان، لە چاندنی بەروبوومەکان. بەڵام ئێستە لە ئێستایا حاڵەتی چیمان هەیە؟ کات، تەکنەلۆژیا، پیشەسازی، بازرگانی، سەرمایەداری. هەڵبەتە ئەمانە ئێمە ناڵێین خراپە، بەڵام هەرچۆنێک بێ کاری کارێکی لەوە کردووە کە مرۆڤ کەمێک کەمێک ئەو شتانەی لا کاڵ بێتەوە، شتەکان زیاتر ئەچنە بابی مەسڵەحەتی ژیانەوە، واتە من لەگەڵ تۆ دائەنیشم مەسڵەحەتم لەگەڵتایە بۆیە لەگەڵتا دانیشم و ڕێزەکە هەتا ئەوەنەیە کە مەسڵەحەتم لەگەڵایە و ئەگەر ترازا لە مەسڵەحەتەکە ئیتر ڕێزەکە وجودی نامێنێ بۆیە مرۆڤ ئەبێت زۆر وریا بێ هەچ کاتێک کە ڕێزی بەرامبەر ئەگرێ ڕێزی خۆی ئەگرێ بۆیە لە هەر پلە و ئاستێکا بێ لە هەر جۆرێکی ژیانا بێ لە هەر ژینگەیەکا بێ مرۆڤ ئەبێ مرۆڤایەتی خۆی لە دەست نەیا تەنانەت تۆ ئەبێ نەک برامبەر بە مرۆڤ ڕێزێ هەبێ تۆ ئەبێ بەرامبەر بە دار و درەخت و بە گوڵ و گوڵزار و بە جادەکەت، بە ژینگەکەت، بە ئاژەڵەکانی سەر جادە، بە ئاژەڵەکانی ناو ماڵەکەت، بەرامبەر بە هەمووی ڕێزت هەبێ. وە کاتێ تۆ ئیش لەسەر ئەم فرکوێنسیاکەی بڵاوێکەیتەوە ئیش ئاستێکی بەرزی هەیە، بێ گومان بێ گومان دواتر وەری ئەگریتەوە. بۆیە کە ئەڵێ ڕێزگرتن لە خۆم واتە ڕێزگرتن لە تۆ، مەخسەی لەوەیە کە کاتێ من ئەم فرکوێنسیە ئەبەخشمە گەردوون، ئەیبەخشمە ژیان، ئەیبەخشمە جیهان، کەواتە وەری ئەگرمەوە. بۆیە لە ئێستایا مرۆڤ کەوتۆتە داوی سەرمایەداریەوە، پێی وایە ئەگەر ئەگەر بازرگانیەکەی سەرکەوێ ئیتر پێویست ناکا ڕێز لە خەڵک گرێ، پێی وایە ئەگەر لە پشتی مۆبایلەکەوە سوکایەتی بە لەگەڵ ڕێزما بۆ کۆمەڵێک کەسانێک کە هیچ ئاگاداری ژیانی تاکەکانی کۆمەڵگا نیە. باشە مامۆستا ببورە بۆچی ئەمە دروست بووە؟ یانی ئەمە بۆ نمونە ئەمە فرە لایەنە یانی ئەبینیت لە لایەنی تەکنەلۆژیا و تۆڕە کۆمەڵایەتیەکانەوە ئەم کارانە ئەکرێ ئەمە ڕاستە ڕۆژانە بەرمانەکەوێت لە لایەنی بەدەستهێنانی مادە و بەدەستهێنانی کۆمەڵێ تایبەتمەندی بۆ ژیانی خۆت کەسوکارەکەو لە بیرەچێتەوە ڕەفیقەکەو هاوڕێکەو لە بیرەچێتەوە بۆچی ئەم شڵەژاویە لە نێو تاکەکانی با بیبەستینەوە بە کەلتوری خۆمانەوە ئەم دابونەریت و کۆمەڵگای خۆمانەوە بۆچی ئەم شێوازە ژیانە دروست ئەبێ؟ هۆکارێکی سەرەکییە یاخود چەند هۆکارێکە باڵی کێشاوە بەسەرمان؟ بە دڵنیاییەوە چەند هۆکارێکە، بەڵام هەر ئەوەی کە هەڕەمەکەی ماسلۆ تەواومان نەکرد، ئاستی خود و سەلماندنی سەلماندنی خودێ هەیە. ئێمە پەڕیوینەتەوە. ئێشتا لە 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 خانەی یەکەم و دووەماین، پەڕیوینەتەوە داوای دەسەڵاتەکەین، داوای هێزەکەین، داوای خۆدەرخستنەکەین بۆیە کە کاتێ ئیش لەسەر ئەماکەی کەواتە مرۆڤ هێشتا خۆی نەسەلماندووە پێگەی خۆت دیاری نەکردووە و ئەتەوێ بگەیتە پلەیەکی باڵا کەسێکە بینی لە ئاستێکی بەرزایە لە ئاستێکی باڵای کۆمەڵگایە پێگەی خۆی دیاری کردووە تۆ پێت وایە بۆچی ئەم گەیشتۆتەوە و تۆ بۆ ناگەیتە ئەوە دێیت لێی ئەدەیت دێی لێی ئەدەی لە لە کۆمێنتا شتی بۆ ئەنوسی بە بێ ئەوەی ئاگای ورد و درشتی ئاگای لە لە ژیانی ئەم ئینسانە بێ کە ئەم بە چەند مەرحەلا تێپەڕیوە چەند ئازاری چەشتوە هەڵبەتە ئەنیمەیشنێک هەیە لەسەر ئەوە شتێکی زۆر جوانە کاتێک کە مرۆڤ تێپەڕێ تا گاتە لوتکەی ژیانی تا گاتە ئەو ئاستەی کە سەلماندنی خودی هەیە تحقیق الذاتی پێ ئەڵێن تا گەیتە ئەوێ چەندین بەرکەوتەت هەیە، چەندین بریناریت هەیە، چەندین کەوتنت هەیە، چەندین ناڕەحەتی ژیانت هەیە تا گەیتە وێ، بەڵام خەڵک تەنیا سەرکەوتنەکە ئەبینێ، وازانێ تۆ لە لە ڕێگەیەکی زۆر ئاسانەوە دەستت کەوتووە بۆ ئەم دەستی ناکەوێ. ئەمە ئەو پەڕینەوەیە، واتە ئێمە قۆناغەکانی شارستانیەتیمان بە کەواتە دروستی مەبەستە ئەوەیە بۆ نموونە تێنەپەڕانوە. کەسەکە حەزەکات بکاتە ئاستی ئەو کەسە بەڵام پێی نەکراوە بۆیە بەو بەڵێ شێوازە مامەڵەی دڵنیابە لەگەڵاکا. دڵنیابە 90% ئەوانەی کە کە مرۆڤانێکن هەمیشە لە کەسی بەرامبەرێن ئیتر گرنگ نییە هەر کەسێک بێ ڕەنگە هەر نەشیناسێت تەنیا وێنەکەی بینیوە دڵنیابە لەوە کە ئەمانە مرۆڤانێکن ئێمە لە لە یۆگا پێیان ئەڵێین تاماس مرۆڤانێکن تەمەڵن و لە ئاستێکی وزەی نزمان هەمیشە پێی وایە خەڵکێک بۆ گاتە ئەمە و ئەم بۆ ناگا لە کاتێکا ئەو ناتوانێ هەستێ یەکەم هەنگاو بنێ و ئێمە ئەزانین بە بە هەزاران میل لە یەکەم هەنگاوە دەست پێکا وابێ بکەوی وابێ ئازار بچێژی ئەبێ بەر بەر ژیان بکەوی ئەمە ئەمە ئەوە نییە تۆ لەسەر کورسیەک دانیشی بەیانی بانت کەن بتکەنە کەسێکی بەناوبانگی کۆمەڵگاکە ناکرێ و ئەسڵەن بۆت بۆت نابێت چونکە تۆ کەسێکی ئێشتا پڕ نیت. پڕ نیت، پاشخانی مەعریفیت سفرە، ئەگەر بشکرێیتە ئەو ئاستە کەواتە ناتوانی بەڕێوەی بەری. هەر لە دوورەوە سەیری شتەکان ئەکا، لە کوردەواری خۆشمان ئەڵێ پەندێک هەیە ئەڵێ ڕێوی دەمی نەگەیشتە ترێوتی ترشە، ئەمانیشە لە ڕێک دوورەوە. دروست ئەوەیە، بەڵێ پەندەکانی خۆمان زۆر زۆر دروستن، زۆر چونکە ئەوان ئەوان بە ئەزموونی ژیان گەیشتوونەتە ئەو پەندە، ئێمە کە باس لە شارستانیەتەکەین ئێمە کەمێک پەڕیوینەتەوە، واتە هێشتا قۆناغی پیشەسازی و مۆدێرن و ئەمانەمان نەبینیوە، یەکسەر کەوتوینەتە ناو سەردەمی سەرمایەداری پیشەسازی سەدەی بیستەوە، لە کاتێکا ئەگەر تۆ ئەم مەرحەلانە نەبڕی کۆمەڵێک کەسانێکی ڕەنگە زیان بەخش بۆ کۆمەڵگا بەرهەم بێ، لە کاتێکا ئەگەر بە ڕێگا دروستەکەی بڕوا، ئەگەر بە قۆناغەکانی خۆی بڕوا، هەموو مرۆڤێک ئەگاتە پێگەیەک، هەموو مرۆڤێکیش کە گەیشتە ئاستێکی پێگەیەکی دیاریکراوی مەعریفە، دڵنیابە دژی هەموو شتێک نابێ لە ژیانا واتە ئەو مرۆڤانەی ئاستی مەعریفەیان نزمە هەمیشە دژن هەمیشە بۆڵەیانە هەمیشە لە هەموو شتێک ناڕازین لە کاتێکا ڕەنگە هەموو شتێکیشیان هەبێت. ڕاستە دەستە خۆش دەستە خۆش بێ مامۆستا سپاس سپاس بۆ تەواوی زانیاریەکانە ماندوومان کردی. دەستەکانت خۆش بێ زۆر سپاس. سپاس بۆ بەڕێزتان.